یەک شیعرم نووسیوە ئەبێ بە سوپرایز بۆ هەمووتان. لەوانەیە موچڕکە بە تەپڵی سەرتانا بێت بە ناوی شیعری میاو میاو. عەتر و سووراو و سپیاو. ئەها عەتری عەتر و سووراو و سپیاو بۆ یەکتر ئەکەن میاو میاو. بەعزێ کچێ لە خۆی نەدات لەگەڵ پیاوە فەرقی ناکات. یا هەلا مامۆستا یا هەلا هەر بژی مامۆستا بتخۆم. دەست خۆش دەست خۆش دەست خۆش. ئەم کۆپلەیە سەرتان ئەسوڕمێنێت بەس گوێ بگرن حەبیبی ئەسمەر چوکلێتە حەزم لە لایک و کۆمێنتە دەی تخوا زوو خێراکەن لایک و کۆمێنت زیاد کەن. خۆشەویستەکەم ئەم شعرەم نووسیوە مەبەستم تۆ نییە نەیخەیتە سەر خۆت. قوربانت بم. تۆ بەبێ ئیتر نێوان من و تۆ بەجێت هێشتم بۆ وات کرد بۆ؟ کە بۆنیان کردی و پولیان پێوە نایت دێلی چی ئەکەی ئەڵێی دێمە لات؟ گوێ بگرە کچێ کچەکەی خەجێ لای من دەرکراوی با حەیات بچێ با حەیات بچێ. ئەوە شێرزڵە؟ خۆ 5000 کەس لەگەڵیانە خەتایە. حەبیبی ئەسمەر چوکلێتە حەزم لە لایک و کۆمێنتە. ئای خێرا تەلەفۆن کەم بۆ ڕەحمان. ئەلو ئەو ڕەحمان زوو فریاکەوە با خۆمان نزیک کەینەوە لە شێردڵ 5000 کەسی لەگەڵایە بەرز بۆتەوە ناوبانگی دەرکردووە ئا دەی وەرەوە دەی خێراکە خێرا خێرا. ئۆی ئەو مامۆستا شێر دڵ نییە وای وای بچم سێڵفی لەگە بگرم یا هەلا مامۆستا ئەوە چییە مامۆستا بگرە ئەو شعرە هەڵبەستە دروستم کە داری ئێستا مامۆستا قوربانت بم کورە مامۆستا ئەو چی و شان و شەوکەتە ماشەڵڵا زۆر بە ڕەغبەتە ئاها ئاهای ئاهای ئاهای. تۆ دانیشە با خەڵک سەیرمانەکا دانیشە. کورە مامۆستا قوربانت بم یەک سێڵفی شێر بیمە لۆ تو ئاگرم تێبەر بوو لە داخۆچێ تو ئەمن دوورم لە دووری تو سوتام برژام بەبێ تو. کاکە ئەگەر سێڵفیەکە دەگری بیگرە چونکە من درەنگم ئەبێ بڕۆم. قوربانت بم مامۆستا هەستە با بگریت هەستە ئەو سێڵفیە جوانەی بگریت. تۆزێ خێرا چونکە من مەجالم ئەوەنە نییە. بەرچاوم مامۆستا. ئەها. بەخوا ڕاست دەکەی ئەها چۆن لە تیک تۆک بەرز بۆتەوە. ئەی پێم نەوتی ئەو ڕەحمان. ئەبێ هەرچۆنێ بێ خۆمان بگەینینە ئەم کوڕە. ئا خۆمای لێ نزیک شۆک دەکەینەوە. شۆک شۆک ئا سەیرکە نووسەری سەیرکە ناسراوی ڕاپۆرتەکە گوێ وڵاتەکەمان بگرە. شێردڵ ئا. ئەو نووسەرەی خوێنەری کتێبەکانی زۆر کەم ببۆوە بۆیە لە چاپخانەکانیش کتێبەکانیان چاپ نەدەکرد، چونکە نووسینەکانی بابەتی هۆشیاری و کۆمەڵایەتی بوون، ئێستا بەهۆی گۆڕینی شێوازی نووسینەکانی لە نووسەرێکی قەڵەم جوانەوە بووە بە نووسەری نێو تیکتۆک و سناپ و ئینستاوە، ئێستا هەوادارێکی ئێجگار زۆری لە دەوری خۆی کۆکردووەتەوە، لە دیمانەیەکدا دەڵێت، سی ساڵ بەرهەمی ئاست بەرز و بەسوودم پێشکەش کرد، بەڵام بەداخەوە حیسابیان بۆ نەکردم، کەچی چەند مانگێکە هاتوومەتە نێو دونیای سۆشیال میدیاوە، هەم لە ڕووی مادی هەمیش مەعنەوی سوودێکی زۆرم بینیوە.